لەسەر سەکۆی هەستی شۆڕشگێڕانەت، لە بەرزایی ڕوانینی دوور و وردت، لەگەڵ هەنگاوەکانی بوێرانە و بەرزتدا، فێری فڕین و بەرەو خۆر ڕۆیشتنت کردین. خەونەکانت هاوڕێ چەکەرەی باڵی هیوای مەڵبەندی دەرکرد و زەردەخەنە پڕماناکەت نهێنی وشەکانی بەر ساباتی ئەم ئێوارەیە دەدرکێنن کە تۆ سەفەری بێگەڕانەوەت تێدا کرد. ئێوارەیەکی پڕ لە خێو و تارمایی، ئێوارەیەک پڕ لە خوێن و گەردەلوول. ئەو شەوە لە بێرلین تارمایەکان ئەستێرەکانیان کوژاندەوە، بەڵام چەپکە گوڵی هەتاو لە چاوەکانتدا پۆل پۆل بەرەو تەرەغەوە ڕێکەوتن تا بۆ کوردستانی چاوەڕێت گۆرانی ئەشق بڵێن. تاریک پەرستان زستانی سارد و سڕیان خستە نێوان تۆ و نیشتمانت. بەڵام هاوڕێم ژیلەمۆی بەجێماوی بیرت گەرمایی دا بە هەموو ماڵەکانی دڵ و پڕی کردن. ئەی هاوڕێ مەزنەکەی چیا و سەنگەر، ئەی خەمخۆرەکەی دواڕۆژ، تۆ لە سەرچاوگەی زانستی شارەوە شەپۆلی نەسرەوتنت بۆ بناری کوێستان بە دیاری هێنا. تۆ لە ژێر ڕەهێڵەی بارانی هەڕەشە و مەرگدا باوەشت کردە هێلانەی خۆشەویستی بۆ نووسینەوەی داستانی هەرمان بە پێنووسی باوەڕ و بڕوا و سووربوون پەردەی شەو و خۆف و ناهومێدیت دڕی. کۆچ و ماڵاوایی دواجارت بۆ نیشتمان و ئەو کەسانەی چاوەڕوانی گەڕانەوەت بوون تا تیشکی هیوا بخەیە ناو دوڕگەی دڵیان، ئێستاش باوەڕ ناکرێت. خەڵک باوەڕ ناکەن بۆ جیانەتی قاسملووی مامۆستات کوردستانت جێهێشت. ئێستا لێرە لە پرسەی شاخ و سەنگەردا، لە جێژوانی هەژاری و برسێتیدا، هاوڕێیانت لە پەنجەرەی چاوەڕوانی گەڕانەوەتدا، بەیانیان زۆر زوو ژانی ژینهەژێنی دووریت لەبەر ئاگردانی برینی پڕ لە پشکۆدا بە شیلەی شیرنیایەتی یادت تێپەڕ دەکەن. ئەی جەستە خوێناویەکەی ناو شاری بێرلین، ئەی ئۆقرە گرتووی پێرلاشێزی پاریس، کە هەواڵی نەگەڕانەوەت بڵاوبۆوە، بەفر و ڕنوو و چیا و قەڵپەزە باوەشیان بە سەنگەردا کرد و سەنگەریش دەست لە مل پێشمەرگە تێر تێر بۆ کوردستان گریان. ئاخ چ نکبەتە شەوێک بوو ئەو شەوەی بێرلین، نەک هەر نکبەت، کارەسات بوو کارەسات. لەو شەوەدا بوو کۆشکەکان، شەقامە ڕازاوەکان و مرۆڤایەتی بێرلین چاویان وەک شووشەی چراگرسۆزە دووکەڵگرتووەکەی جاران تەنیا تۆزێ بە حاڵ بە حاڵ تروسکەیەکی دەکرد. لەو شەوەدا تەڵەسمی زوڵم بوو بە جەرگی هەقدا دەچووە خوار و خودای عەداڵەت و ئینسانیەت خرپ بۆی خەوت بوو.